خۆشەویستان، وەک دەزانین یەکێک لە گرنگترین بەشەکانی جەستەی ئێمە ددانەکانن، بۆ پێی کە خواردنی پێدەخۆین و بە درێژایی تەمەن ئەم ددانانە سوودی لێ دەبینرێ و ئەمڕۆ بە تایبەتی ئەمانەوێ باس لە ددانی منداڵ بکەین، ئەو قۆناغە هەستیاری کە ددان منداڵ تێیدا دروست دەبێت، بزانین چۆن دەبێت هەڵسوکەوتی لەگەڵا بکرێ و گرفتانە چیە کە ڕووبەڕووی بێتەوە و ڕێگا چارەسەرەکانی. بە میوانداری دکتۆر ڕەنج عارف، پزیشکی پسپۆڕی ددانی منداڵان. دکتۆر بەخێر بێی، سوپاس بۆ ئامادەبوونت. زۆر بەخێر بێی. زۆر سوپاس. دکتۆر با هەر لە سەرەتای دروستبوونی ددانی منداڵەوە دەست پێ بکەین. بەڵێ. کەی ددانی منداڵ دەست پێکا؟ ئایا هەر ئەبێ لەو کاتەوە ئیتر گرنگی بدرێ بە ڕاگرتن و ددانی منداڵەکانمان لە تەمەنی 6 مانگییەوەنێ. 6 مانگ لەوانەیە زائیدە ناقسەن یەک مانگ دوو مانگ بێت، کە زۆربەی کات لەوانەیە بگاتە ساڵێکیش ئەگەر دانی مناڵەکە نەیەشتا هەر کێشە نەبێ، بەڵام بە شکڵێکی عام ئەوەی کە ئەیڵێین لە تەمەنی 6 مانگیەوە مناڵەکان دەست دەکەن بە دان دەرهاتن. لە سەرەتای دان دەرهاتنەوە پێویست دەکات لەسەر دایک و باوک کە گرنگیەکی تایبەت بە دانەکان بن. لەوانەیە لە سەرەتایە شتن قورس بێت لەبەری مناڵێکی زۆر وردە و زۆر مناڵە و تەعامول لەگەڵیا، لانی کەم ئەتوانین بە لۆکەیەک پاکی بکەینەوە. واتە لە سەرەتای دەرهاتنی دانەکەوانەیە پێویستە کا گرنگیەکی تایبەتی پێ بدرێ و پاک بکرێتەوە ڕۆژانە. کاک دکتۆر، لەوانەیە وەکو شتێک زۆر دایکان و باوکان گرنگی نەدەن بە ددانی مناڵ، ئەڵێن ددانی تازەیە هیچ کێشەی نییە. ئەمە تا چەند گرنگە؟ ینی دایکان و باوکان وشیاری ئەوەیان هەبێت گرنگی بە ددانی منداڵ بدەن لە پاک ڕاگرتن، لەوەی کە فێریان بکەن ددانەکانیان بشۆن؟ بە دڵنیاییەوانەیە. خۆی زۆربەی کات ئێمە پێمان وایە کە ددانی شیری دانێکی کاتیە، مۆقەتە، سەردەمێک هەیە تو ئەڕوات. یان هەنێک کات پێمان وایە کە هەر کاتێک مناڵەکەمان هەتا تەمەنی گەورە ئەبێ دانی دەرهات، دانێکە لە ژێرەوە هەیە یەت. کەمە تێگەیشتنێکی هەڵەیە بەداخەوە. ئێمە دوو جۆر دانمان هەیە، دانی شیریمان هەیە، دانی هەمیشەییمان هەیە. دانی شیری لە تەمەنی 6 مانگی بۆ 2 ساڵ و نیو تا 3 ساڵ، هەموو دانە شیریەکان کە 20 ددانن لە دەمی منداڵەکەیا دەرەکەوێت. لە پاش ئەوە لە تەمەنی 6 ساڵیەوە هەر دانێک هاتە جێگەی، هەر دانێکی تازە هات، دانی بەدیلی نییە. واتە ئەمە دانی هەمیشەییە، پێویستە گرنگی پێ بدرێت. ددانی شیری یەکێکە لە گرنگترین قۆناغەکانی گەشەی شەویلگە، زمانگرتن و خواردنی منداڵەکەمان. واتە تەنها بەس بۆ خواردن گرنگ نییە، بۆ گەشەی شەویلگە، بۆ ئاڕاستە و شێوازی هاتنە دەرەوەی ددانە هەمیشەییەکان و بۆ زمانگرتنی منداڵەکە. کاریگەری بێ لەسەر ڕێک نەبوونی شەویلگە ددانەکان هەنێک جار؟ بۆ شەویلگە هەنێک کات دەوری هەیە، بەڵام بە شێوەیەکی ڕاستەوخۆ دەوری نییە، لەبەرئەوەی شەویلگە ئێسکە و گەشەیەکی خۆی هەیە، بەڵام لەسەر شێوازی هاتنە دەرەوەی ددانە هەمیشەییەکان دەوری هەیە. باشە زۆر جار دەوترێت ئەگەر منداڵ دەستکاری دانەکانی بکە یان زمانی لێ با یان ئەگەر ها منداڵانەی مەمێکی بچووکیان پێ ئەیخۆن کاریگەری بێ لەسەرەوەی دانەکان بەڕێکی بێتەوە یاخود بەلاری بێتەوە؟ مەمەی منداڵان هەتا بەپێی guideline ە عالەمیەکان، بەپێی نەخشە ڕێگە جیهانیەکان هەتاوەکو یەک ساڵ ڕێگە پێدراوە. لە دوای یەک ساڵ حاڵەتێکمان بۆ دروست دەکات کە پێی ئەڵێین open bite، دانەکانی سەرەوە و خوارەوە بۆشاییەکی تیا دروست دەبێت. بۆیە زۆر زەرورە ئێمە ئاگامان لەو حاڵەتە بێت کاتێ منداڵەکانمان مەمەی وشک، ئەوەی کە باوە لەناو خەڵکا، بەکاری ئەهێنێت لە دوای تەمەنی یەک ساڵیەوە بە هیچ جۆرێک ڕێگە پێدراو نیە لەبری زەرەر لە تەندروستی ددانەکانی ئەیات. ئەوەشی کە مناڵ زمان لە دانی ئەیات ئەمە حاڵەتێکە لە دوای دەرهاتنی دانە هەمیشەییەکانەوەیە، بە دڵنیایەوە کاریگەری هەیە لەسەر گۆڕینی ئاڕاستەی دانەکان. زۆر جار باس لەوە کرێت بابەتی وراسی یانی کاریگەری هەیە لە نێوانی پێشووتر دانیان زوو زوو خراپە بێ، ئەمە گوازێتەوە بۆ مناڵ؟ ئەگوازرێتەوە، بەڵام پێم وایە ئەمە حجەیەکە خۆمان دروستیەکەین. خۆمان زیاتر گرنگی بەوە ئەین کە ئێمە وەکۆی خێنە سەر بابەتی بەخت. من بەختم نییە دانیشم باش نییە، مناڵەکەشم دانی باش نییە وەکو من. ئەگەر وراسەش دەوری هەبێت تیایە کە پێکهاتەی دان دەوری هەیە، بەڵام ئەتوانین لە ڕێگەی دانیشتنەوە ڕێگری لێ بکەین لە خراپبوونی دانەکان. ئێمە ڕێگەیەکمان هەیە کە تا ئەم دەقەیە هیچ شتێک بەدیلی نییە، ددان شتن. ددان شتن لە کەیەوە دەست پێ ئەکات؟ یانی منداڵ ئەبێ لە کەیەوە ڕابێنێت ددانی بشوات؟ ددان شتن پێم وابێ ئێمە گە منداڵەکانمان لە تەمەنی یەک ساڵ، یەک ساڵ و نیوەوە بە فڵچەیەکی تایبەتی سلیکۆنی هەیە کە دایکەکە یا باوکەکەی کاتە پەنجەی، هێشتا ئەو ناتوانێت کۆنترۆڵی بکات، لەو کاتەوە ڕایبێنیت منداڵەکەت لە تەمەنی سێ چوار ساڵیە ناخەوێت ئەگەر دانی نەشوات. ئێمە گرنگە شتی ئەسڵی و شتی باش بکرێ هەم لە فلچەکە هەم لە ئەو مەعجونی دانە. بە دڵنیاییەوانێ مەعجونی دانی منداڵان یەکەم ئەبێ جۆرێک بێ کە تامێکی تیابێت هەتا منداڵەکە حەزی لێ بکات، پاشانیش لە خوار تەمەنی 3 ساڵ ڕێژەی فلۆرایدی تیا نەبێ یا ڕێژەیەکی زۆر کەم بێت، لە سەروو تەمەنی 3 ساڵەوە ئێمە پێویستە کە مەعجونێک هەویرێکی ددان بەکار بێنین کە فلۆرایدی تیا بێ. فڵچەش یەکێکە لە گرنگترین هۆکارەکان، چونکە تۆ مەعجونەکە گەر بە فڵچەیەکی خراپ بەکار بێنی ناگاتە سەر ڕووی دانەکە، بۆیە پێویستە کە فڵچەکان ڕووی سەرەوەیان ڕێک بێت. و ڕیشاڵی زۆر بێت و و ڕیشاڵێکی مامناوەند بێت نە ڕەق بێ نە نەرم بێت. باشە کاک دکتۆر ئەو گرفتانە چین کە ڕوبەڕووی ددانی منداڵ دەبێتەوە ئایا ئەگاتە حاڵەتی هەڵکێشان ینی هەموو ئەو گرفتانی کە بۆ منە تووشی ددانی گەورە ساڵێک دەبێتەوە بۆ منداڵیش هەمان شێوەیە؟ بە دڵنیاییەوانێ و لەوانەیە خێراتر بێت. زۆربەی کات پرسیارێکمان لێ ئەکرێت من منداڵەکەم باش دانی ئەشوات و شیرینی کەم خاو بەس دانی خراپە بێت بۆ لە بەری پێکاتی دانی منداڵ پێکاتەیەکی هێندە بەهێز نیە وەکو دانی گەورە یەکەم شکڵی دانەکە بچووکە قەبارەی دانەکە ببورە بچووکە دووهەم ئەو بەشەی سەرەوەی دانەکە کە مینای دانەکەیە زۆر تەنکە کە ئەمە بەشێکی زۆر بەهێزە پارێزگاری لە ددانەکە بۆیە منداڵ خێراتر دانی کلۆرە بێت و لە کلۆر بوونیشە هەموو حاڵەتەکانی هەیە لەوانەیە بگاتە دەمار بڕین لەوانەیە بگاتە کێشان کێشان لە پێش تەمەنی دەرهاتنی دانە هەمیشەییەکان هەنێک جار چارەسەرە بەداخەوە. کاک دکتۆر هیچ خواردنێ هیچ شتێک هەیە بێتە هۆکارێ بۆ بەهێزبوونی ددانی منداڵ منداڵ بیخوات بۆ بە دڵنیاییەوە شیرەمەنیەکان بە تایبەتی پەنیر ئەو پەنیرانەی کە تۆزێک ڕەقن کە منداڵ گازی لێگرێت و ئەیجوێت ئەبێتە هۆی چالاککردنی لیکە ڕژێنەکان هەر کاتێک ئێمە لیکە ڕژێنەکانمان چالاکەکەین بەهۆی جوڵەی ماسولکەکانی لێو و پوک و زمانەوانێ لەگەڵ لیکەکە یەکەم دانەکان پاکەکەینەوە دوو بڕێکی باش لە ئەو پێکهاتە پێویستانەی کە بێ بچنە دانەکەوە لە ڕێگەی لیکەوە دەرەدرێت ئەچێتە پێکهاتەی دانەکانەوە خواردنی میوەکانی وەکو سێو بە گاز هەی بە قەپاڵگرتنەوەی کە بە کوردی ئەڵێین لەبەرئەوەی ئەمە بەینی دانەکانیش پاکەکاتەوە مۆز کە بڕێکی باش پۆتاسیۆمی تیایە ئەمانە کۆمەڵە خواردنێکن کە بە سوود بەخشن. ئەی پێچەوانەکەی دکتۆر ئەوەی کە زەرەری بۆ دانەکان هەیە زۆر جار شیرینەکانی هەموومان ئەزانین دایمەن حەزەڕەکەی مناڵ شیرینی نەخوا بەڵام لەبەرەی تامێکی خۆشی هەیە یانی ناتوانی ڕێگری لێ بکەی. ئێمە ناتوانین یان زۆر قورسە ڕێگری لە مناڵ بکەین شیرینی نەخوات چونکە ئەمە خەسڵەتێکیەتی و حەزی لێیەتی بەڵام ئەتوانین چارەسەری بۆ بدۆزین یان با بڵێین ئەتوانین ڕێگری لە خراپبوونی دانەکان بکەین لە ڕێگەی شیرینیەوە بە تاکید شیرینی کۆلاکان ئەوانەی کە بڵێی خواردنەوە گازییەکان چپس زۆر زۆر خراپە ئێمە بۆ کلۆربوون چیمان پێویستە خۆراکێک سەر ڕوویەکی دان لەگەڵ بەکتریایەک کە خۆراکەکە ئەترشێنێ بۆ کلۆر بوون هەتاوەکو ئەو خۆراکەی کە مناڵەکە ئەیخوات زیاتر لەسەر ڕووی دانەکە بمێنێتەوە و بمێن sticky بێ لەسەر دانەکە کاتێکی زیاترین بە کلۆربوونی دانەکە. کاک چۆن خاڵە با لەسەری بوەستین جبس کە منداڵ زۆر زۆر ئەیخوا و زۆر گرنگی پێیە یانی خراپە بۆ دان؟ ئێستا بۆش دکتۆرەکانی کە پێمان ئەڵێن بۆ زۆر شتی کە خراپە بەس بۆ دانیش وایە؟ بە دڵنیای لەبەرئەوەی لەسەر ڕووی دانەکە ئەمێنێتەوە زۆربەی جبسەکان ئەو نۆجعە جبسانەن کە بە دانەکەوە ئەمێنێتەوە ڕەنگێکیشی تیایە یانی و ڕەنگێکیشی تیایە کاتێک کە بە دانەکەوە ئەمێنێتەوە بەکتریاکە مدەیەکی زیاتری هەیە بۆ ترشاندنی خۆراکەکە و دروستبوونی کلۆری. بۆیە پێویستە کا لە دوای هەنێک خواردن وەکو چۆکڵیت و بابەتی نەستەلەکان وەکو چپس وەکو خواردنەوە گازیەکان ڕاستەوخۆ منداڵ دانی بشوات یانی ئەمە ڕێگەیەکە کە ئێمە ناڵین مناڵەکانمان توانی مەحروم کەین لەوەی کە هەر شیرینی نەخوات چپس نەخوات ئەگەر خواردی بە ڕێژەیەکی کەم کە زۆر زەرەر لە تەندروستی گشتی مناڵەکە هەیە پێویستە کا لە پاشەوە دانی بۆ بشۆرێت. باشە دکتۆر زۆر جار وترێ نابێ ڕاستەوخۆ دوای خواردنێک یەکسەر دان بشۆی ئایا ئەمە ڕاستە یان ئەوەتا ئەبێ ماوەیەک ماوەیەکی بەسەرا بڕوا ئەنجا دانەکەو بشۆیت؟ لە کاتێکا ئەمە ئەگەر کلۆری بوونێکمان هەبێت لەوانەیە ڕاست بێت لەبەرئەوەی لەناو کلۆریەکە ئەمێنێتەوە پاش کەمێک لەوانەیە بتوانین دەریکەین بە فڵچەکەمان لە حاڵەتێکیشا ئەمە ڕاستە لەبەرئەوەی ڕاستەوخۆ دوای دان دوای خۆراک خواردنەکە بڕێکی زۆر خواردن ئەمێنێتەوە کە هەنێکیان بەهۆی جوڵەی ماسولکەکان هەندێکیان بەهۆی دەردانی لیکەوە نامێنێت لەسەر دانەکە بەڵام ئەگەر بڵێین کاتمان کەم بێت و یەکسەر مناڵەکەمان بڵێی دانی بۆ بشۆین لە دوای چەند خولەکێ لە دوای پێنج خولەک 10 خولەک ئەتوانین دانی منداڵەکەت بشۆیت. کاک زۆر باسی باست لە شتی ڕەق و سێو وەکو پەنیر وانە کرد بۆ دان بەسوودە زۆر جار لە سەیدەلەکان لە شوێنەکان ئەبینین شتێکی لاستیکێگەیە ئەڵێن ئەمە بۆ دانی منداڵ باشە زوو دەرێت ئەمە مومکینە شتی وا ڕاستە؟ ئەمە مومکینە لەبەرئەوەی لە پێشتر خواردنێکی جیڕ ئەدرا بە مناڵەکە بۆ نمونە گۆشتە شتێکیان ئەبرژان یا سوریان ئەگدایان بە مناڵەکە بۆ لەبەرئەوەی ئەو خوران دروست ئەبێ لەو شوێنە مناڵەکە بەوە مورتاح ئەبێت و و لەگەڵیشا جوڵەیەک لە پوکەکە دروست ئەکا کە یارمەتی یارمەتی دڕاندنی پوکەکە ئەدات نەک دەرهاتنی دانەکە یانی جوڵەی دەرهاتنی دانەکە خێرا ناکات. بەڵام مورتاحیەک هەیە بۆ مناڵەکە بەڵام ئێستا کۆمەڵە جێڵێک هەیە کە بۆ دەرهاتنی دان ئەتوانی بەکاری بێنیت هەم سەلامەتە و هەم تامیشی خۆشە و هەم هەموو ئازاری منداڵەکەش کەم ئەکاتەوە. باشە دکتۆر چارەسەرەکان چین بۆ منداڵ بەتایبەتی بۆ منە دان پڕکردنەوە دان هەڵکێشان وەکو وتت دەمار بڕین ئەمانە کە هەیە تا چەندێک دایک و باوکان هۆشیاریان هەیە لە گرتنە. بەری چارەسەری گونجاو بۆ منداڵ. یانی زۆر جار دایکێک ڕەنگە بە خەیاڵیانەیە یان نەزانێ کە دەرهێنانی دانێک چەنێک زیان لە منداڵەکەی ئەدات. بەدڵنیا بەداخەوە بەشێکی ئەتوانم بڵێم زۆری کۆمەڵگا هۆشیاریی تەواوەتی نییە لەسەر گرنگی ددانە شیرییەکان. من بۆیە لەوێ دەستم پێ کردم دانی شیری و دانی هەمیشەی بەم دوو قۆناغەیە لەبەرئەوەی کاتێک دانە شیریەکەی کلۆرە بێت کاتێک سەردانمان ئەکات دەڵێت ئەی بۆ بۆی نەکێشین؟ خۆ دانێک یەتەوە لە جێگەی بەس کاتێک دانێک ئەکێشین بۆشاییەک دروست دەکەین دوو دانەکەی تەنیشتی بەرەو ئەو بۆشاییە جوڵێن لەوانەیە دانی سەرەوە یا دانی خوارەوە بە ئاڕاستەیەکی هەڵە بەرەو بۆشاییەکە بجوڵێت بەمە بۆشایەکی کەمتر ئەهێڵینەوە بۆ دەرهاتنی دانە هەمیشەییەکە. دوو، منداڵەکەمان مەحرومەکەین لە شێوازێکی سروشتی نان خواردن، لە شێوازێکی سروشتی گەشەی شەویلگەی، لە شێوازێکی سروشتی زمان گرتن. چونکە بەشێک لە ئەو پیتانەی کە ئێمە لە زمانەکەمانە ئەیڵێین بەهۆی جوڵەی زمانە لەسەر ددانەکانمان. بۆیە کاتێک نابێت منداڵەکە درەنتر و یان بە بڵێین بە شێوازێکی ناتەندروست. زمان دەگرێت. باشە ببورە کاک دانیار بابەتی تەلی ددان بۆ منداڵ گونجاوە دەکرێت وەکو چارەسەرێک یانی لە تەمەنی منداڵیەوە بۆی بکرێت؟ تەلی ددان ئەمە بابەتێکە پەیوەندی بە پزیشکی ڕاستکردنەوە هەیە زیاتر بەڵام لە تەمەنی منداڵیا جۆرێکمانەیە کە دائەنرێت و لائەبرێت متحرکە ریموڤەبڵی پێڵین ئێمە ئەتوانێ بەکاربێنرێت بەڵام هەموو ئەو حاڵەتانی کە جەنابت باسێکی بەپێی کەیسەکەی واتە لە هەنێکیانە پێویستەکە چاوەڕێی تەمەنی دوای 13 ساڵی بکەین کە کەڵبەکان بە تەواوەتی دەریەن، لە هەنێ حاڵەتا پێویستمان بەوەیە لە مناڵییە چارەسەرێکی بۆ بکەین بە شێوازێکی بڵێی خێرا، بەمە زیاتر پەیوەندی بە پزیشکی ڕێکردنەوەی دانەوەیە. کاک دکتۆر هەر سەبارەت بە چارەسەریەکان لە پڕکردنەوەی ددانی منداڵە ئەو دەرمانە دەرمانێکی بێت جیاوازتر بێ بۆ منداڵ یان هەر هەمان دەرمان کە بۆ گەورەکانیش بەکاردێنرێت بۆ پڕکردنەوەی؟ بەپێی دانەکەی جارێکی تر هەنێک کات هەمان دەرمان بەکارێنین کە بۆ گەورەش بەکارێنرێ کاتێک چارەسەری ڕەگی ددانەکەین پێویستەکە مادەیەک بەکاربێنین کە داخوڕانی لەگەڵ داخوڕانی ڕەگی دانەکەیا بێت واتە ڕێگری نەکات لە دەرهاتنی دانە هەمیشەییەکان و ئەمانەش بە خۆشحاڵی ئێستا زانست پێشکەوتووە و جۆرەها مادەی باش و تەکنەلۆژیای پێشکەوتومان لە بەردەستایە کە وای کردووە چارەسەری ددانی منداڵ ئاسانتر بێ لە پێشووتر. شتێکی دیکە کاک دکتۆر فۆنیا تێپەڕ نەبین لە شۆردنی ددانی منداڵە خۆتەزای منداڵ ئینادە ینی نایەتە سەر ئەوەی کە دانی بشوە گرنگترین تەکنیکەکان گرنگترین ڕێگاکان چین کە دایکان و باوکان بیگرنە بەر بۆی کە منداڵەکانیان فێر ببێت دانەکانی بشوات. ڕاستە منداڵ ناتوانین بە ئینکاری کردن لەگەڵیا بڕۆین یعنی بڵێ بە شێوەیەکی زۆر بێ دانی بشوات پێویستە کا بیکەین بە یاریکردن هەر کاتێک ئێمە دیوێکی fun دیوێکی یاریکردنمان دۆزیەوە لەو شتێک کە بەسوودە بۆ ژیانی منداڵەکەمان منداڵەکە زوو ڕایەت لەگەڵمانە لە قۆناغێکا پێویستە کات لەگەڵ منداڵەکانمانە هەنێک کات توندوتیژ بین لەبەرەوەی دانەشتن یانی بەڕەی من ئەگەر منداڵ خۆی نەیزانێت دایک و باوک ئەیزانێت کەواتە ئەمە تاوانێکە کە منداڵەکە تەمەنێکی هەبێت و بەردەوام ئێش و ئازاری دانی هەبێت بەردەوام نەتوانێت نان بخوات بەردەوام بۆ نمونە لە قوتابخانە بگەڕێتەوە بە ئازاری دان لە کاتی یاریکردنا بگەڕێتە ئازاری دان ئەمە تاوانی دایک و باوکە هەنێک جار ئەگەر توندوتیژ بین لێتوڕەبوونێکی بەسیتمان هەبێت لەسەرەوەی کە منداڵەکانمان دانی بشوات سوود بەخشە بێ وان. باشە دکتۆر ئێمە گەورەکانیش ئەو شتەمان تایە کە هەتا دانمان ئازاری نەبێ ناچینە لای دکتۆری ددان. زۆر ڕاستە. بۆ منداڵ کە بەڕاستی بونەوەرێکە ڕەنگە هەست بە گرنگی دانەکانی نەکا بەرپرسیارێتی ئێمەیە کە بیبەین بۆ پشکنین ئایا بەڕاستی ئەمە تا چەندێک گرنگە؟ یەکێک لە خاڵە باشەکان ئەوەیە کە منداڵەکانمان زوو بەرینە لای پزیشکی ددان و پزیشکی تایبەت بە منداڵان لەوانەیە پێویست بە هیچ شتێک نەکات. بەس تەنها ئاشنا بێ بە ئەو جەوی ناو عیادەکە، ناساندنی کەسەکان و ڕەنگە شێوازی شۆردن بۆ منداڵ بۆ خۆی گرنگ بێت دکتۆرەکە. لەوانەیە فلۆرایدی بۆ بکات دکتۆرەکە. تەنها شێوازێک لە شێوازەکانی فلۆرایدی بۆ بەکار بێنێ کە ڕێگەیەکە لە ڕێگەکانی پارێزگاری کردن لە ددان. بەس تەنها هیچی بۆ نەکات تەنها ئاشنا بێ بەوەی کە دکتۆر عەزێتی نایە لەبەری زۆربەی کات لە ماڵەوە گەر شتێک نەکا ئەڵێ دکتۆرەکە بانگم درزێکی لەبەر بۆیە ئەیترسێنێ بەس کاتێک کە منداڵەکەیەت ئاشنا ئەبێ بەو جەوە ئاشنا بێ بەو local environment ی dental clinic ە وای لێ ئەکات کە ئەگەر لە داهاتوە کێشەیەکی شێ بێت چارەسەری باشتر بێت باسی ئازاری ددانی کرد ددان کاتی ئازاری هەبوو یعنی لە قۆناغێکی خراپە لەبەرەوەی ئەگاتە سەر دەمارەکە یعنی دوو بەشی دانەکەی بڕیوە پاشان دەمارەکەیە واتە کە گەیشتە سەر دەمار بەداخ لە قۆناغێکی خراپە خۆی زۆر جا گرنگە هەن ینی زوو زوو هەر بۆ گەورەش فەحسی دانی زوو زوو بکە. لە ماوەی پێشا بۆ شتێکی کەم من ڕۆشتم بۆ دانم وتی نزیکەی سێ چوار دانی پێویستی بە پڕکردنەوەیە یانی ئازاریشی نەبوو ڕاستی بۆ ئەوە زۆر زۆر گرنگە پێشی بگاتە ئازار تۆ ئەوە بکە یانی بۆی نەگاتە دەمار بڕین. سێ بۆ شەش مانگ جارێک. ئەتوانین لە خەستەخانەکانا بێ لە کلینیکەکانا بێ لە هەر شوێنێکا بۆ منداڵیش ئەمە بکەین. بۆ منداڵ لە تەمەنێکی زووە و منداڵ پێویستە کات لە سێ مانگ جارێکا بێنرێت لەبەرئەوەی ئاماژەمان پێ دانی منداڵ خێرا کلۆر دەبێت. واتە لە سێ مانگا ئەگەری هەیە ئەگەر تۆزی ئیمالی تیا دروست تیا بکەن دایک و باوکەکە دوو دان سێ دانی کلۆر بێت. هەموو کاتێک چارەسەری ددان لە سەرەتای ئاسانە تێچووی کەمە. ڕاستە. هەتا زیاتر ددانەکە قوڵتر ببێتەوە هەتا نزیکی ئازار ببێتەوانێ یان بەڵێن تووشی ئازارە بکات ددان چارەسەرەکەی تۆزێک معەقەدترە بێت و و تێچووەکەشی لەسەر دایک و باوکەکە زیاتر بێت. باشە ئەمە نازانم بکەم بکۆ هەتا پرسیار کاک دانیار زۆر جار گرنگی بە ڕووکاری دەرەوەی ددان ئەدەین بۆ منداڵیش ڕەنگە دایک و باوکان خەمی ئەوەندەی ئەوەیان بێ کە ددانەکە جوان بێ خەمی تەندروستی مناڵەکەیان نەبێ ئیتر بۆ منە منداڵێک ئەگەر تۆزێ دانی شاش بێ یان شتێکی وا ئەمانە هیچ هۆکارێکی تەندروستی هەیە یان ئەوەتا بابەتە لایەنە تەندروستەکەی گرنگترە؟ جوانکاری ددانەکان یان جوان دەرکەوتنی ددانەکان لە هەموو تەمەنەکانە گرنگی خۆی هەیە و لە مناڵیشا خەڵک دایک و باوکێکی زۆرێک گرنگی بەم بابەتە ئەیات. دوو جۆرمانێ کاتێک دانەکانی پێشەوە کلۆرە بێت لە هەنێ قۆناغا چارەسەرکردنی ئەچێتە بابی ناپێویستیەوانێ بۆ نە منداڵەکە تەمەنی حەوت ساڵە و لە ساڵی داهاتوو ئەو دانە ئەکەوێت بۆیە بە شێوازە ڕوونکردنەوەی بە دایک و باوکەکە کە لەوانەیە پێویست نەکات چارەسەرێکی زۆر و چارەسەرێکی موکلیف بۆ مناڵەکەی بکات لەبەر ئەم حاڵەتە لە هەنێ حاڵەتە لە تەمەنی سێ ساڵی و چوار ساڵیە پێویست دەکات هەر بەپێی تەمەنەکان ئێمە بیر لە چارەسەرەکان دەکەینەوە بۆ شاشبوونی ددانەکان لە مناڵیە شتێکی باشە. کاتێ منداڵێک لە منداڵیا ددانەکانی دوورن لە یەکەوە شاشی و بۆشی یا بڵێین بۆشایەک لە نێوان دانەکانیا هەیە بە زۆربەی حاڵەتەکان پێمان ئەڵێ لە گەورە ساڵیە لە دەرهاتنی ددانەکانی هەمیشەییەکانیا تووشی خواربوونی دانەکان نابێت قسەی کوردی ئەڵێ دانی شاشە بەختی باشە لەوەشێ لەوە چێ لەو بابەتەوە سەری هەڵا بێ کە تووشی کێشە نابێت لە دەرهاتنی دانە هەمیشەییەکاندا. زۆر باشە زۆر سپاست دەکەین بەڕێز دکتۆر ڕەنج عارف پزیشکی پسپۆڕی ددانی منداڵان یاخوا بەخێر بێی زۆر سپاس بۆ سپاس بۆ ئەم دەرفەتە. سپاس.